قەت چاوەڕێی ئەو قەرەبۆ باشە نەبووم لە وڵاتی هەموو شتێکم تێداون کرد تۆ بدۆزمەوە. لەم وڵاتە هەر کەسێ سەنجی هەبێ نقم بووە بۆ ئەوی سەر ئاو کەویت دەبێت تەرم بیت یان تەپەدۆر. لەناو قەفەسی سنگدا هەر کەسە و ناوێک بەخێو دەکا. بۆ ئەو باڵندەیە پەراسوەکانی بۆتە شیشی هەڵبەزینەوە و دڵی کردو بە دەفری ئاو بەلای چەپدا هەڵواسراوە. بە ڕۆژ وەکو خورما پارچە پارچە قسەی شیرین دەنێرێت و شەوانیش گۆرانیە گورد برد دەکات و دەیداتی. دەبینین مرۆڤ تا لە تەمەندا هەڵکشێ چێش و بەژن لە دەست دەدا، پێستی وشک وشک دادێ. دەبێتی ئەو بێت بەرە بەرە بۆ ئەو باڵندەیە خۆی ببێتە نانی ڕق. ئای خۆشەویستی چقەدرێک دەکا، شەهیدەکان لێم ببورن چەپکە گوڵم لە بەردەم ئەو دانا. باخچەکان لێم ببورن پەخشانم بۆ گوڵە نایلۆنەکانی سەر سەلاجەکەی هۆنیوەتەوە. مردووەکانم لێم ببورن بۆ لە دەستدانی ئەو زۆرتر گریام. منداڵە کرێنس فرۆشەکانی سەرجادە لێم ببورن هەرچی بەراعەت هەبوو خستمە کۆشی ئەوەوە. بیرم لەو کەروێشکە بەستە زمانە نەکردوتەوە جانتای چرم بۆتە دیاریم. بیرم لەو هەموو ئاوە مقەتەرانە نەکردوتەوە دەستنە جەستەی لاوازی نەخۆشەکانەوە و دەرگا شوشتنێکی ئەو دڵخۆشی کردووم. جیاوازیم کرد لە نێوان کۆترێک و ڕشوەڵێک، لە پێناویدا بێویژدانیم کرد لە وەسفی پەنجەرەی ژوورەکەی ئەو دەڕابی دوکانێک. نادادیم کرد لە نێوان پەپولە و زیگزیکێک، لە نێوان مانگایەک و قومرێک. لایەنگیری سویزی ئۆتۆمبیلەکەی ئەو بووم بەرامبەر کلیلی ماڵی خێزانێکی کرێچی. ئێستا چ بڵێم ئەو ژنانەی خۆیان سووتان؟ بڵێم خەمم زیاتر لە سووتانێکی بچوشی پەنجەی تۆ خواردووە بە دەشی مەنجەڵێک. ئای خۆشەویستی چقەدرێک دەکەم.